ساقی ئامان دە وەرە کوا پێشی شەڕابی من، ساقی ئامان دە وەرە کوا پێشی شەڕابی من، چی بکەم هەر نابڕێتەوە حەسرەت و عەزابی من، لە دەست زەمانەی ئێستا تێکچووە عەسابی من، بە بێکەسی دەناڵم کوان دۆست و ئەحبابی من، هەمووم لێ بۆتە دوژمن مام و برا و بابی من، هاوار بۆ لای کێ بەرم کەس نادا جەوابی من، بۆ عەمەی زیباتیا ژێت لە من بێ بابی من، لەگەڵ گودەی انزیبات هەر ئەتۆی ئەحبابی من، بژی گودەی انزیبات هەر ئەتۆی ئەحبابی من. هاوار و داد و بێداد هاوڕێ سەد خەفەتیمە، هەرچێشی بەسەرم دێ هەمووی لە نیگبەتیمە، دۆستاتی بەعزە کەسێ مایەی ناڕەحەتیمە، لە سایەی دۆستەکانم لەو ژیانەی تێکەتیمە، نەعمر بوو نەجاتم بێ خوایە چەند نەفرەتیمە، نازانم لەو دنیایەی چی چارەی مەینەتیمە، خودای من زۆر گەورەیە چاوەڕێی قودرەتیمە، بۆ عەمەی ئینزیباتیا ئەو شۆکە دەعوەتیمە، بژی گودەی ئینزیبات ئەو دۆستی تایبەتیمە، لەگەڵ خاڵە هەرمانی چاوەڕێی هیمەتیمە، بۆ هەرمانی پەیکەرساز چاوەڕێی هیمەتیمە. لە دەورەی بەژن و باڵات هەر خەریکی هات و چووم، هەتا کەی ڕوحمێ ناکەی بەمنی داماوی مەزڵوم، ئاگام لە خۆم نامێنێ کاتێ دێیتە بەرەو ڕووم، خۆشترین کاتی ژینمەم ئەو کاتانەی لە لای توم، ئاوات و ئارەزوومە شەوێکت لەگەڵ بنووم، دەزانم بۆ من نابی لێم مەعلوومە لێم مەعلووم، ڕۆژەک دادێ دەبیستی بە حەسرەتی تۆ مردووم، هەرچی دەکەم و ناکەم چی بکەم هەر نایەی لە دووم، ئەوەندەت غەم پێداوم لەگەڵ غەمدا ڕاهاتووم، بۆ عەمەی ئینزیباتیا دانیشتیە ڕوو بە ڕووم، هەر پایەدار بێ هەرمان بە دڵ و بە گیان لە لای تووم، بە دڵ و بە گیان لە لای تووم. دەوای دەردەکەم سنوور عاشقت بووم دوور بە دوور، هاقا و پێکەنینەکەت خۆشترە لە ساز و سەمتوور، لەبەر ڕوخسارت دەمرم دەدرەوشێ وەک مانگ و نوور، دەست هەڵناگرم لە باڵات سوێندم بە خودای غەفوور، حەز دەکەم لەگەڵ بابت ببین بە زاوا و خەزوور، هیچ کەسێکم نەدیتیا وەک تۆ زاڵم و غرور، شێت و دێوانەی تۆمە وام لێ مەکە شێت و شوور، ئاوات و ئارەزوومە تێر دابنیشین لە حزوور، هەولێرت لەسەر گێڕم هەتا دیبەگە و مەغموور، سلەیمانیت بە قوربان بێ لەگەڵ دەشتی شارەزوور، کفری و کەلارت قوربان تا مەنتیقەی باوەنوور، بۆ عەمەی ئینزیباتیا من لانادەم لە دەستور، بۆ گودەی ئینزیباتیا لێیدەن بە ساز و سەمتور، ئەوەش بەندی هاوڕێیە یادی دەکەم دوور بە دوور، بژی داستان توڕقی لێم بۆتە شیعری جەسوور، لێم بۆتە شیعری جەسوور. ئای لەسەر هیچ و خۆڕایی بێ هۆ دڵم دەشێنێ خەریکی ئینتەرنێتە ئێستا هیچ کەس نادوێنێ دەڕواتن بۆ هەر شوێنێ مۆبایلەکەی دەردێنێ ڕسمێکی سێڵفی دەگرێ دەستان دای دەبەزێنێ هەر کەس وەک من بیبینێ سەری لێ سوڕ دەمێنێ هەزار خۆزگەم بەو کەسەی شەو لەگەڵ خۆی دەنوێنێ جوانی وەک تۆم نەدیتیا لە پشت دەر و بتوێنێ بۆ یوسف تاقانەی ئەو یادگاریە دەمێنێ کاک هەرمانی پەیکەرساز خودا لەمنی نەستێنێ بۆ داستان توڕقیا بەندە بەندە پێک دێنێ ئەوەش بەندی هاوڕێیە خوا سەد ساڵی نەمرێنێ بۆ گودەی زیباتی ناوی چۆتە کوشێنێ بۆ ئەمەی زیباتی خودا لێشیان نەستێنێ خودا لێشیان نەستێنێ. ئای لینوی مەعنی بردوم بەو دوو چاوە بە خومارەی سەریان هەڵدا لە کراسی ئەو دوو مەمکە هەنارەی بۆ هەموو کەس دەرخانی بۆ من غەم و پەژارەی جارێ بەزەیت نایێ بەو دڵای بریندارەی دەست هەڵناگرم لە باڵت بم بەنە پای سێدارەی هێندە لە خۆم بێزارم دەڵێم هەرێم لەو شارەی دۆستێکی جوانم نییە سواری بکەم لە سەیارەی عەسران پیاسەی لەگەڵ کەم بیبەمە لای هەنە سەردەنێ ئەمەوە نەعبینمە و بەهارەی بۆ ئەمەی زیباتیا وا دەیڵێم بەو ئێوارەی بۆ گودەی زیباتیا بەناو بانگە لەو شارەی نەخۆشی ئەو هاوڕێی دای دەکوتم وەک گەوارەی بۆ داستان تووڕقیا بەناو بانگە لەو شارەی پایەدار بێ هەرمان دەیڵێم بەند و قەتارەی. ئای ئەو وەختەم زۆر پێزوانی جلکی کوردی دەپۆشی قۆڵ و باسکت هەڵدەکەی بزن و مەڕی دەدۆشی ئای هەی بە قوربانت بم چەند لە گڕ و لە جۆشی زولفت وەک ماری جەنگی شەڕ بە پیاوی دەفرۆشی هەر کەس جوانیت ببینێ تێک دەچێ بیر و هۆشی لەو ڕۆژەوەی تۆم دیوە نەمدیوە خێر و خۆشی ماندی و خەستە و ئیلاجی یاخۆ کوێر بم نەخۆشی سەد خۆزگەم بەو منداڵەی دەستە باوەش و کۆشی بۆ یوسف تاقانەی مەردانە تێدەکۆشی لەگەڵ ئەو کاک هەرمانەی نەیبینم بە ڕەشپۆشی بۆ ئەمەی زیواتیا بیبینم بە دڵخۆشی پایەدار بێ هاوڕێ چەند لە گڕ و لە جۆشی بۆ گودەی زیباتیا مەردانە تێدەکۆشی ئەمن گودەم خۆش دەوێ قەت دۆستی خۆی نافرۆشی.